بەناوی خوای گەورە میهرەبان، لەوانەیە کە تری GIS و باس لە بابەتێکی زۆر گرنگەکەین، ئەوشیان تۆپۆلۆجیە. مەبەستمان لە تۆپۆلۆجی چیە؟ ئێمە هەموو ئەو کارانەی کە وەکو دیجیتالیزینگ و جیۆرفرێنس و ڤێکتۆرایزەیشن ئەکەین لە بۆ نەخشە کۆنەکان یاخوون لە بۆ هەر مەپێکی ترەوە و یان هەر کارێکی تر کە ئێمە لە GIS ئەنجام دەدەین لە کۆتاییەکەی پێویستە تۆپۆلۆجی لە بۆ ئەنجام بدەین. مەبەستمان لە ئەنجامدانی تۆپۆلۆجیە واتە ئەو ئێرەرانەی کە لە فیوچەرەکانی پۆینت و لاین و پۆلیگۆندا هەیە لە ڕێگەی ئەو تۆپۆلۆجیەوە لە بۆمان دیاری ئەکات. واتە پێمان ئەڵێت کە ئایا لە کوێن دەر پۆلیگۆنەکان کەوتوونەتە سەری یەکتری، لە کوێن دەر پۆلیگۆنەکان سنوور یەکتریان بڕیە، واتە لە سنوور یەکتری تێپەڕینە، یاخود در شوێنێک دوو پوینت کەوتونەتە سەر یەکتری، چونکە دوو پوینت لە سەر یەکتری پێویستە ناکە پوینتێک زیادە، پێویستە دیلیتی بکەین. یاخود پۆلیگۆنەکان سنووری پۆلیگۆنێکی تری بڕیە، واتە لە پۆلیگۆنێکی تر تێپەڕیە پێویستە سنووری هەردوو پۆلیگۆنەکان چاپ بکەینەوە. ئەو ئێرەرانەش هەمووی لە ڕێگەی ئەو تۆپۆلۆجیەوە ئەتواندرێت دیاری بکرێت و چارەسەری بکرێت. هەنگاوەکانی کرداری تۆپۆلۆجیە لە کەتەلۆگەوە دێنە سەر ئەو فایلی کە ئێمە پێرسۆنەل جیۆ داتابەیس ئەمە لە بۆ دروستکردا لە داتاواتە لە داتا سێتەکەی کلیکی ڕاست نیو دێنە سەر تۆپۆلۆجی. ئەوە نەی کرد لە بەرچی تۆپۆلۆجی پێویستە سەرەتا و فیوچەر و شتانە سەیڤ بکەین، دواتر ستۆپ بکەین ئەو کاتی تۆپۆلۆجیەکە دروستە بێت. واتە پێویستە ئەوانە هەموو ئەنجام دەی تۆپۆلۆجیەکە و جارێ هات نێکست ناوەکەی دادا تۆپۆلۆجی بەڵێ مەرجەکان لە بۆ چوچ دەوێن، مەرجەکان لە بۆ پۆینت و لاین و پۆلیگۆن، واتە ئێرەرەکان لەو سیانەدا هەمن چارەسەری بکات. نێکست لێر و کەش مەرجەکان هەرەبژێری سەرەتا لە بۆ پۆلیگۆنی must not overlap با پوینتەکان ئەوە پۆلیگۆنەکان ئۆڤەرلاپیان نەبێت. دووبارە مەرجی دووەمیان must not have gaps گاپیان نەبێت لە بینی پۆلیگۆنەکان. ئەو جارێ با پوینتەوە هەڵبژێرین. مەرجەکانی تر زۆرن، ئەو جا ئەتوانی ئیشانە سەر بکەیت لە پوینتەوە must be distinguished، واتە مەرجی دیستن ئەوە دیس جۆینت، واتە دوو پوینت کاتێک دوو پوینت کەوتونە سەر یەکتری ها لە ڕوول دیسکریپشنەوە بە جوانی لە بۆی ئاماژە پێکردی لە بۆ تێگەیشتنی. کاتێک دوو پوینت ئەکەونە سەر یەکتریوە ئەوە پێویستمان بە پوینتێک نیە ئەو پوینتە لاو بدرێت، واتە دلی دیکەین. ئەوەش باو مەرجەش لە پوینتەوە بە هەمان شێواز دە بۆ لاین و پوینت پۆلیگۆن مەرجەکان هەلبژێرین. ئەو جارە نێکست فینیش. ئەرێ تۆپۆلۆجیەکە تەوی دروست بی بەڵێ، ئەوە تۆپۆلۆجیەکەمان دروست بوو ڕاستە خۆ ڕایەکێشین لە بۆ ئەو لای. ئەرێ ئایا پوینت و لاین و پۆلیگۆنەکەت ئەوێت ئەوانش بینە تەیبلۆ بکاتێ نەخر چکە پێشتر هەمان بۆ ئەوتە پوینت و لاین و پۆلیگۆن هەمانە نۆ. ئەوە ڕاستە خۆ ئێرەرەکان بە سووری لۆ بۆ دیاریکردن ئەگەر باوی تۆختترکەین. ئۆکەی ئێرەرەکان لەو شوێنانە داهەنەکە بە سووری دیاری کرانیە. ئەوەتە زۆر بە جوانی ئێرەرەکانی لە بۆ دیاریکردنە لە پوینت و پۆلیگۆنەکان بە پێی ئەو مەرزانەیەکە ئێمە دامان دا، چۆن ئەو ئێرەرانە چارەسەرەکەی لێرە دوو پوینتەکان دیارە کەوتونەتە سەر یەکتری، دوو پوینتی زیادە لێرە هەنە پێویستە دلیت بکرێت. لێرەش پۆلیگۆنەکان گاپیان لە بینی هەیە و ئۆڤەرلاپشیان هەیە، چۆن چارەسەرەکەین سەرەتا پێویستە تۆپۆلۆجیەکە ئایکۆنی تۆپۆلۆجی زیاد بکەین لە بۆ بەرنامەکە تۆپۆلۆجی بە هەمان شێوەتە ئەدما کرد. هەنگاوی دواتریان start editor لە بەشی تۆپۆلۆجی دێنە سەر لە ئێرەرەکەوە کلیک ئەکەین.
راست خو او کنه ما لو بي تو است هيز ير ركان دياري نه چون به ديار بخين سيرجناو او ت ير ركان هم له بو دياري كدي س ير رمان هي لا توپولوجي ك لا بوليجون كاي دو ير شماله پوينت هيا چون ير ري ها او راست خو لو دياري كدنا تو فکر تو او براشي چون چار سري كن كليك راست ماركه كاي كليك شيدن او چار سر بو واتو پوينت كليك كي و پوینت که ایتریش به همان شیواز چار سر کرد ایستا دو ایراری پوینت کن نمان لبو پولیگون کن اگر لیرو که دیقت بین لیرو که ری اوورلاپی هیا و اتا او پولیگون آیا او بشه که براشی دیاری که دو آیا هی او پولیگون یا خود ایویا اما پیویست چار سری بکن میریج لا مرزی دوم یا نگر لیب اره او پارچه لگر او پارچه یا حالو دیاری که دنیا ره وگر او پارچه بدم یا خود لگر پارچه که تر اما راز دو خورین هی او پارچه وانت لکای چه کنو هی او پارچه در چوا اوکی ستا راز دو خو او پولیگونه او هنده هموی سنولی او پولیگونه بو پولیگونه که تریان و همان شواز او پارچه من لو یک لایی که و آیا هی اوی یا خود هی وی دوباره کلیچه اگر زانیت هیچ کامیانی او راست خو سبتراک کلی دیواتا او بشه لاده بای بلا مگر هی یک اکل بشه کام بولا که چه کرنوا پیویستا لیرو که لمیرجه که چار سریف که با هی او بشه بی با همه شیواز چار سر من که او جاره راست خو گاپا که لبو دیاری کردین کلیچ راست و همه شیوه مارکه که کلیک که این ایره ری گاپا کشی لبو نهشتین او سبارت بچونیتی کرداری توپولوجی و آیا سودی توپولوجی چی بو هم او ایره رانی که همه بو هم لپونیتا و یا خود للاین و یا خود لپولیگون و لبو ما چارس دیاری کاتو و دواتر اتوانی چارس ری بکنی